We have strategic partnership. I'm happy here in Washington to discuss the future. ئێما هاوبەشیەکی استراتیژیمان هەیە. خۆشحاڵم لە واشنگتنم بۆ گفتوگۆ لەبارەی داهاتووی پەیوەندیەکانمان و چۆن بتوانین ئەو پەیوەندیانە باشتر بکەین. ئەمریکا هاوکاری عراقی کردووە، پێکەوە شەڕمان کردو و داعشمان تێکشکان. دەمەوێت جارێکی دیکە بە ناوی گەلی عراقەوە سوپاسی ئێوە و گەلی ئەمریکا بکەم بۆ ئەو هەموو قوربانیانەی داوتانە بۆ بەدیهێنانی عراقێکی ئازاد و دیموکرات. ئەمڕۆ پەیوەندیەکانمان لە هەموو کات زیاتر بەهێزترن. هاوبەشیەکانمان فراوانتر دەکەین و بوارەکانی ئابووری، ژینگە، تەندروستی و پەروەردە و کلتوری و زۆر بواری دیکەش بگرێتەوە. چاوم لەوەیە لە گفتوگۆکانمان پێکەوە وڵاتەکانمان زیاتر لە یەک نزیک بکەینەوە لە بەرژەوەندی عراق و ئەمریکا. More closer